روشی چوشمه لە مراسیمێکدا دا بە ئامادەبوونی ژمارەیەک لە بەرپرسانی حکومی و پەروەردەیی و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و کەسوکاری قوتابیان بە ڕێبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک قەلغان و بڕوانامەی ڕێزلێنانی بەخشی بە قوتابیە یەکەمەکانی قۆناغەکانی سەرەتایی و ناوەندی و ئامادەیی بۆ خوێندنی کوردی و عەرەبی و تورکمانی و سیریانی لە شاری کەرکووک یەکەمی سەرئاستی پارێزگای کەرکووک خوێندنی کوردی بوو. ئەمڕۆ لەبەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک ناوەند هەستا بە مەراسیمی ڕێزلێنان بۆ خوێندکارە یەکەمەکانی ئاستی کەرکووک. خۆشبەختانە یەکەمی ئەم مەراسیمە خوێندنی کوردی بوو. یەکەمی ئەم مەراسیمە خوێندنی کوردی بوو. هە لێرەشەوە دەستخۆشی لە بەڕێز مامۆستا فەرحانەکەین کە هەستا بەم مەراسیمە و سەربەرزین بەوەی کە خوێندنی کوردی یەکەمی شاری کەرکووک بووە. لای خۆشیانەوە قوتابی یەکەمەکانی شاری کەرکووک خۆشحاڵ بوون بەو ڕێزلێگرتنە و ستایشی مامۆستا و بەڕێوەبەرەکانیان کرد. نوور سامان ڕەوف ئەحمەد قوتابی بووم لە قوتابخانەی هەژاری سەرەتایی لە پۆلی شەشەمی بنەڕەتی دەستخۆشی لە بەڕێوەبەری قوتابخانەی هەژار و مامۆستا بەڕێزەکانی دەکەم. زۆر سوپاسی دایکوواک و مامۆستا بەڕێوەبەرەکانم بکەم کە زۆر هاوکاریان کردو هەروەها ئەمە جاری دووەمە کە من دیاری وەرەگرم. قوتابخانەی بڵێسم و پیرۆزبەیی خۆم دەگێنم بە هاوڕێکانم و زۆر سوپاسی بەڕێوەبەرەکەشم دەکەم لەگەڵ مامۆستاکانم کە منیان گەیاندو تا ئەم کاتێک. ئەمڕۆ زۆر پێخۆشحاڵم کە یەکێک بووم لە قوتابی یەکەمەکانی شاری کەرکووک. هەروەها زۆر سوپاسی مامۆستا فەرحانەکەین بۆ ڕێخستنی ئەم مەراسیمە. لە ماوەی ئەم هەفتەیەدا ئەمە جاری دووەمە قوتابی یەکەمەکانی پارێزگای کەرکووک خەڵات دەکرێن. جاری یەکەم لەلایەن یەکێتی گشتی قوتابیان ئۆفیسی کەرکووک و جاری دووەمیش لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووکەوە. شەماڵ ئەحمەد، کەناڵی ڕێگا، کەرکووک.